دیسان پروژەکەی حکومەت بۆ چاکسازی پەڕەکانی هەڵدەدرێتەوە. ئەمجاران زیکەی هەفتە پەرلەمانتار لە شەش لیژنەی جیاواز کۆبوونەتەوە. دەیانەوێت خاڵبخەنە کۆتایی بەشێک لە وڕستانەی کە تا ئێستا بەبەردەوامی گفتوگۆیان لەسەر دەکرێت. لە هەر پەرلەمانتارێک نزیک دەبیەوە. بەچپەوە پێت دەڵێت. لایەنێکی سیاسی بەربەستە لەبەردەم جێبەجێکردنی ئەم پرۆژەیە. ئاشکرایی پارتی ویکەتی هەردوو بەرپرسنش بێ بۆزای چکە ئەە بابەتەکە ئەساسی زۆربە حشتی سەدە هەمیتوانە هەش بە وێ چەندێت وێت پێوی ئەو وێ بریارێ بدەن و وێ ڕادێ بدەن و هەتا لاانەکە بیژی بیشتە لاانەیە ئەو لاانژ مەسوولەژیش بە لاانە چارەسەری بکەات پێشکەشکە داوی دیژ مەحرش بێ. ناوی یەچێتی لە پشتکامیراوە زۆر دەهێنرێت بەڵام یەچێتیەکان نەک خۆیان بەبەربەست نازانن. بەڵکو فراکسۆنەکەیان بە کارکتەری سەرەکی پرۆژەی چاکسازی وەسف دەکەن و دەشڵێن 21 ڕۆژی دیکە پرۆژەکە لە پەرلەمان پەسەند دەکرێت. بەشێک لە خانەنشینی نایاسایی بە ئیمزای سەرۆکی حکوومەتەکان لە نەوەدووە تا ئێستا خۆیان کردویانە خۆ پەرلەمان پێ نەکردوون پەرلەمانی یاسایی بۆ دەرنەکردون کە کردویانە بەڵام بۆ نادوێنێتە پەرلەمان بۆ ئەوەی قووەتی قانونی زۆر بێ ئەگەر دەسەڵاتداری ناو حیزبەکانن ئەگەر خاوەن نفوزن ئەگەر سەرۆک عشرەتە ئەگەر هەشتێکە کە ئەمە مۆری پەرلەمانی لەسەر بوو قووەتی زیاترە پێشبینیەکەم لە تا 21 ڕۆژی تر هەمووی تەواو بێ. بە گوێرەی پرۆژەکە لە کاتێکی نزیکدا داهاتێکی زۆر بۆ حکوومەت دەگەڕێتەوە بەڵام ئەی ئەگەر پرۆژەکە شکستی هێنا وەگەرە و چاسکسازیە نەکری ئەوە وەزی کوردستان بەرەو خراپترەوە. نەک پەرلەمانتارێک بەربەست بخاتە بەردەمان پرۆژەیە چی دەگەێنێت؟ ئێمە ئەبێت کار لەسەر ئەوە بکەین وەکو ئێستا لەم خولەیە وەختێکی کەممان ماوە بێ ئێمە ئیشێک بکەین کە جێدەستمان دیار بێ ئەویش ئەم پرۆژەیە کە پشتگیری و پشتیوانی بکەین. لیژنەکانی یاسایی و کاروباری پەرلەمان و دەستپاکی و دارایی و کاروباری ئابووری لەگەڵ هەردوو لیژنەی ناوخۆ و کاروباری پێشمەرگە هەریەکەیان سێ ئەندامی دەستنیشان کردووە بۆ ئەوەی پەلە بکرێت لە نووسینەوەی راپۆرتی هاوبەشی ئەم شەش لیژنەیە تا پرۆژەکە ببردرێتە نێو هۆڵی پەرلەمان و بە زۆرینەی دەنگ پەسەند بکرێت. ئێستا چاکسازی لە قسەبۆتە کردار حکوومەت ئەرکەکەی خستۆتە سەرشانی پەرلەمان پەرلەمانیش دۆش داماوە و بربەستی زۆریشی لەبەردەما بەڵام دەیەوێت بە زۆرێک پرۆژەکە پەسەند بکات تا ببێتە شانازیەک بۆ ئەم خولەی پەرلەمان نەک پەڵەیەکی ڕەش بەسەریانەوە. گۆرانشاخەوان کوردستان 24 هەولێر.